بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدا ئازیزم لە کۆنترۆڵ و کامێرە دێمەوە خزمەت هیوادارم کە تا دوا کۆمێنت و دوا شرۆڤە هاوڕێمان بن و چاوتان لەسەر شاشەی پەیام بێت بۆی شرۆڤەیەکی جوانی یاری کۆتایی چامپیۆنزلیگ لە نێوان هەردوو یانەی چێڵسی مانچستەر ستی بیسن خۆشەویستانم سبەی یاریگای دراگاو دەبێتە شانۆی بەیەکگەیشتنی دوو یانەی ئینگلیزی، یارییەکی دێربی ئاسا، یارییەکی پریمەرلیگی نێوان هەردوو یانەی مانچستەر ستی چێڵسی. گواردیۆلا هەموو ئامانجێکی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگە، لە بەرامبەرا تۆخێل لە نیوەی وەرز هات چێڵسی رێکخستەوە و توانی ئاستێکی بەرز پێشکەش بکا و توانی یانی تیپەکە بە تەواوەتی رێکبخاتەوە پێش پاش ئەوەی کە لەسەر دەستی لامپارد تیپەکە تەواو شێوا بوو ئەگەرچی زۆرترین گرێبەستیشی ئەنجامدا. بۆ قسەکردن لەسەر یاری کۆتایی چامپیۆنزلیگ لە ستۆدیۆکانمان میوانداری زۆر بەڕێز دانەر ڕەسڵان ڕۆژنامەنووسی دیاری هەرێمی کوردستان کاک دانەر بەخێر بێی. ئەوە بۆی خەڵک بزانێ ڕاستەوخۆیە سەڵتەکە کرایەوە لای خۆم. هاوکات بڕیار تەها شرۆڤەکاری تایبەتی کەناڵی پەیام سپاس بڕیار گیان تۆش بەخێر بێی. لە کاک دانەرەوە دەست پێ ئەکەم. ئەوە بۆی خەڵک ببینێ کاکە چی بکەین تر لایڤەکە لای خەڵک دەرکەوێ. کاک دانەر سبەی یاری کۆتایی بەڕێوە ئەچێ بەگشتی ڕێگەی مانچستەر ستی تا ئەندازەیەکی زۆر ئاسانتر بوو لە بۆ گەشتن بە یاری کۆتایی لە چێڵسی ینی وەرمنە لە قۆناغی چارێکی کۆتایی لە قۆناغی شانزەیە یانی بۆ نمونە دوو تیپی ئینگلیزی دوو تیپی بۆ نمونە ئەڵمانیە کاتە دەرەوە پاشان سەرەکەی بۆ یاریەکانی کۆتای ئەوانە بەگشتی مانسەرستی ئەم ساڵ لەسەر دەستی گواردوێلا لە چامپیۆنزیک ئاستی چۆن بوو پێشی بگەینە سەر یاری کۆتایی بەڵێ کاک گۆران سەرتا سڵاو لە بەڕێز لە کاک بڕیار لە تەواوی ئازیزان و خۆشەویستان لە کەناڵی پەیامی خۆشەویست سڵاو لە بینەرانتان بێگومان هەرچ کاتێ باسی چامپیۆنزلیگ ئەکەین لەم چەند ساڵەی دواییە هەمیشە یەکێک لەو باس و خواسانەی کە بوونی هەبووە کەسێتی پێپ گواردیۆلا وەکو ڕاهێنەر و دواتریش ئەرکی ڕاهێنەرایەتی لەگەڵ یانەی مانچستەر ستی چونکە هەمووان ئەزانین لە پاش هاتنە دەرەوەی ئەم ڕاهێنەرە لە یانەی بەرشلۆنە سێ ساڵ لەگەڵ یەکێک لە دێوەزمەکانی تۆپی ئەوروپایە کاری ڕاهێنەرایەتی کرد مەزنترین ئاستی پێ پێشکەشەکردن و هەر سێ ساڵەکەش لە چامپیۆنزلیگ لە قۆناغی پێش کۆتایی یا قۆناغی هەشت ماڵاواییە کرد کە یانەی بایرن میونشن بوو و چوار ساڵیش لەگەڵ مانچستەر ستی بە یانەی وا سەیر و سەمەرە تووشی دۆڕان ئەها و بەس ناویان لە پسکیت و حەب و شتا هەیە و دواجار لیۆن و ئەمساڵ مارسیلیا و بەڵێ. بەڵێ شتی سەیر سەیر بەڵێ. دواجار ئەم وەرزە شێوازی یاریکردنی گواردیۆلا گۆڕا، بیرکردنەوەی گواردیۆلا گۆڕا، پلان و تەکنیک و هەموو شتێ لە گواردیۆلا گۆڕا، ئەگەر بەڕێز بیرت بێت لە چەندین ساڵ لەمەو پێشا لە بەرنامەی دەرەوەی یاریگا یاخود لە دیداری ترا من هەمیشە وتومە گواردیۆلا کابرایەکی خەیاڵ پڵاو بووە، گواردیۆلا هەمیشە وای زانیوە تۆپ پێ تەنا و تەنا تۆپ بردن بە پێشەوە بۆ پێشەوەی بۆیە هەمیشەش دەرەنجامەکەی وەکو مامۆستاکەی یۆهان کرۆیف بووە کە زۆربەی کات لە یارییە زۆر گەورەکانا چەندە دەسەڵاتیشی هەبووبێت و باڵادەست بووبێت لە یارییە بەڵام دوایی ئەنجامەکانی لەدەستدا و گواردیۆلاش بە هەمان ئاقارا تێپەڕی بەڵام دواجار ئەمساڵ گواردیۆلا زۆر شتی گۆڕی سەرەتا لە خۆیا ئەمجا لە شێوازی یاریکردنی زۆر مان باش. ستیە ئیدی بینیمان بەو شێوەیە وەلەو تاکو ئێستا کە گواردیۆلا هات بە هەموو پێودانگی یانی پێش ئەوەی کە بگاتە بەردەمی پاریس و براوەی پاریس و بایرن زۆرێک لە بۆچوونەکان بۆ وا ڕۆژ ئەگەر هات و گواردیۆلا کەوتە بەردەم بایەر میونشن ئەو کاتە تاقیکردنەوە ڕاستەقینەکە بێ بەڵام وەک بینیمان پاریس توانی بایرن لە نازناوەکەی دابماڵێت و بیکاتە دەرەوەی چامپیۆنزلیگ کاتێک کە پاریس خۆی هاتە بەردەمی مان ستی دەرکەوت کە یانەیەکی هێندە بچکۆلەیە توانای ئەوەی نییە لەبەر دەمی یانەیەکی لە خۆی بچکۆلەتردا بەهار یانی لە ئەگەر مێژووە ئەگەر بوەستێتەوە. بگەڕێینەوە بۆ سەردەمی یانی بۆ نمونە بۆ یاریەکەی بەرشلۆنەش بەرشلۆنە لە یاری گەڕانەوەی خراپ بوو نا مانس پاریس نەئەگەیشتە ئەو قۆناغە زۆر بێگومان. باشە کاک بڕیار لە کۆی قسەکانیا باسی ئەو گۆڕانکاریانەی کرد کە پیپ گواردیۆلا یانی بە تایبەتی لە وەرزی ئەمساڵ یانی بۆ نمونە لە چەند یاری پریمەرلیگا لە هەندێک لە یاریەکانی چامپیۆنزلیگا پشتی بە بە هێڵی بەرگری بەستووە کە هەرگیز گواردیۆلامان نەبینیوە بەم شێوەیە لەوەتی ڕاهێنەرە ئەم گۆڕانکاریانە پێت وایە وای کردووە ئەمساڵ ستی بگاتە یاری کۆتایی چامپیۆنزلیگ؟ دەست خۆش بێت کاک گۆران، سپاس بۆ کاک دانەر بۆ ئامادەبوونی. لە ڕاستیا حەتمەن ئەو گۆڕانکاریانەی کە لەناو خودی خۆیا گواردێلا ئەنجامی دا لەنێو کاری ڕاهێنەرایەتیدا هۆکار بوو بۆی کە مانچستەر ستی گەشەی زیاتر بکات. ئەگەر نا مانچستەر ستی لە ڕابردووشا گەشەی کردووە چ لە سەردەمی ڕاهێنەرەکانی دیکەدا بووبێت و لە سەردەمی گواردێلاشدا گەشەی زیاتری کرد. بەڵام لە سەردەمی گواردێلا و ئەم وەرزە بە تایبەتی گەشەسەندنەکە زیاتر بوو. لە چەند وەرزی ڕابردووە گواردێلا بەردەوام گۆڕانکاری لە نێو بەرگریکارەکانیان کردو ینی بەرگریکارێکی فرۆشتوە کە خۆی کڕیوێتی بەرگریکارێکی دیکە هێناوە بەڵام ئەم وەرزە گواردێلا لە نێو ئەقڵیەتی بەرگریکردنی خۆیان گۆڕانکاری کرد لە ڕابردووە گواردێلا بەرگریکردنەکەی لە پێشەوە بوو و بە یەک چینیش بەرگری ئەکرد نا ئێستا گواردێلا بە کاتێک بەرگریەکە لە نیوە یاریگای خۆیدا بەرگری ئەکات ناچێت لە نیوە یاریگای بەرامبەرەوانێ بە فشاری بەرز بە فشاری توند و فشار خاتە سەر یاریزانانی کە تۆپی پێ نەخێرێتەوە دواوانێ لە نزیک گۆڵەکەی خۆی بەرگری ئەکات و حسابات بۆ یانەی بەرامبەر باشتر ئەکات بۆ نمونەی کێرشبەرێکی وەکو میپاپی لە پاریس سان جێرمانایە کەمتەرخەم نابێ بەرامبەری حساباتی وردی بۆ کا بۆ جوڵەکانی بۆ ئینتلاقەکانی بۆ ئەو شێوازی کە گۆڵی پێ تۆمارەکە بۆیە ئەم گۆڕانکاریە کە گواردێلا لە خودی خۆیان کردوێتی و دواجار سوودی لەو کەرەستانەی بەردەمیشی وەرگرتووە هۆکاروە بۆ ئەوەی کە مانچستەر لەم وەرزەدا تۆکمەتر و یانەیەکی بەهێزتر دەربکەوێت یەکێ لەو خاڵانە تۆ سەیرکە ستۆنز لە سەرەتاوە کە کڕی سەرەکی بوو بەڵام دوای وەرزە بوو بە یەدەک ئەم وەرزە کە گۆڕانکاری لە خودی خۆیان کردووە ستۆنز لەگەڵ پلانەکاریان گونجێ و هاوشانی دیاز دوو بەرگریکاری زۆر باش لەم وەرزەیە. زۆر باشە کاک دانەر ئەوەندەی کە لە وەرزی ئەم ساڵە یاری مانچستەر سیت بینیوە یعنی پێت وایە خاڵە لاوازەکانی ئەم تیپە لە کوێ کۆبۆتەوە یعنی پێت وایە ئایا هەر بەڕاستی ئەمساڵ گواردیۆلا خاڵی لاوازی نییە یاخود خاڵی لاوازی هەیە و یانەکانی دیکەی بەرامبەر و ڕکابەری زەفەری پێ نابەن؟ زەفەری پێ براوە کاک گۆران یاری دۆڕاو و یاریش هەبووە هەر تیمەکە لەبەر یەک هەڵوەشاوەتەوە من بڕوای تەواوم هەیە تاکو ئێستاش ئەم تیمە کفەڵە تاکو ئێستاش ئەم تیمە سەرەڕای بوونی من یاریزانێکی وەک ڕیاز مەحرەز لە کیڤن دیبرۆین زیاتر وەک سەرکردە ئەبینم سەرەڕای بوونی ئەو یاریزانە سەرەڕای بوونی ئێلگای کۆندۆکان سەرەڕای بوونی ئەم یاریزانە دیبرۆین بەڵام لەگەڵ ئەوەشا هەندێک کات مانستی تووشی داڕوخانی پلانییە بێت، ئەم داڕوخانی پلانییە تەنها و تەنها پەیوەستە بە پێپ گواردیۆلاوە، چونکە یاریزانانی گواردیۆلا و بەتایبەت ئەو یاریزانانەی کە لەبەر دەستی گواردیۆلایە یاری ئەکەن لە چاڤی و میسی و ئێنێستاوە بیگرە بۆ بۆسکێس و پیدرۆ و دوای ئەوانیش ریبێری و رۆبن و ئالابا و هەموو یاریزانانەی کە بە ژێر دەستی گواردیۆلا تێپەڕیون ئەم یاریزانانە هەموویان هێندە بە زانیاری وردی تۆپی پێ، هێندە بە فەلسەفە و تەکنیکی یاریکردن و تاکتیکی ڕاهێنەر دەوڵەمەند دەکرێن، ئەو یاریزانە وای لێ دێت بە هەچ لایەکا بسوڕێتەوە ئەکەوێتە ناو بازنەی پلانەکانی ڕاهێنەرەکەیەوە. بۆیە کاتێ تیمەکانی گواردیۆلا تووشی ئەم داڕووخانە پلانییە بن، ئیدی یاریزان زۆر قورسە بتوانێت خۆی دەرباز کات لەو دۆخەی کە تیمەکە تێیەکەوێ. ئەمەش شێوازی گواردیۆلا. شێوازی گواردیۆلا شێوازێکی پێشکەوتووی یۆهان کرۆیڤە کە لەگەڵ سەردەمەکانا گۆڕانکاری بەسەر هات کە کرۆیف خۆی یەتە بەرشلۆنە وەکو وەکو یاریزان دواتریش کە وەکو ڕاهێنەر و لەگەڵ ڕۆیسا کە فێرگەی لاماسیا دروست دەکەن لاماسیا بێتە یەکێ لە مەزنترین قوتابخانەکانی تۆپی پێ لە مێژووی تۆپی پێ دواجار دوای 34 35 ساڵ ئنجا ئەم بیر و بۆچوونە ئەگات کە ساڵی 2011 یانزە یاریزانی بەرشلۆنە هەر یانزەیان لە گۆڵچیەوە بۆ دواهەمین یاریزان کە لیۆنێل میسیە هەموویان لە فێرگەی لاماسیاوە دروست بوون ئەم عەقڵیەتە بەم شێوازە ئەکات کاتێ گواردیۆلایەتە بایرن من ئەگەر بیرێ بێ چەند جاریش وتومە لە بەرنامەکانی ترا بایرن بایرن فەلسەفەی هەیە، مێژووی هەیە، شێوازی تایبەت بە خۆی هەیە، شێوازێکی هێرشبەرانەی قورسی هەیە بایرن، بەڵام لەگەڵ ئەوەشدا لەگەڵ شێوازی گواردیۆلایا تێکەڵ نەبوو، بۆی هەرس نەکرا، هەر شتێکیش تۆ ئەگەر گەدەی مرۆڤیش بێ کە شتێکە خۆی بۆی هەرس نەکرێ فڕێیاتەوە دەرەوە، بۆیە دواجار گواردیۆلا دوای سێ ساڵ بایرنی بەجێهێشت، ئەگەرچی کۆمەڵێک گۆڕانکاری زۆری چ لە بایرنا کرد، بەڵام چ لە هامی بایرن لەو کاتەیا بۆندسلیگایا، چامپیۆنز چ لیگ لە بوو. هەڵبژاردەی شێوازی یاریکردنیشی بەسەر هەڵبژاردەی ئەڵمانیاشەوە دیار بوو، بەڵام هەموو ئەمانە بەڵێ. فیکری بایرنی تێر نەکرد و فیکری گواردیۆلای تێر نەکرد. گواردیۆلا هاتە سەر یانەیەک مێژوویەکی ئەو گەورەی نییە، نە لە پرێمەرلیگا، نە لە چامپیۆنزلیگا، نە لە جامەکانی ئینگلتەرا. بەڵام پێش بۆ ئەوەش گواردیۆلا یانی مانچینی و ئەوە هیچ ئەوە تۆ باسی سەردەمی مانچینی و دێ پەلگرینی بکەین ئەمە خولی ئینگلیزی سەردەمێکی بەدەست هێناوە. تازەیە بۆ مانستی من باسی مێژووەکەم باش وایە بایرن وایە. مێژووە کاکە بەڵام گواردیۆلا کە هاتە مانستی بۆ بۆ منیش و بۆ تۆش و بۆ کاک بڕیاریش و بۆ هەموو بینەرە خۆشەویستەی کە دانیشتوون گوێمان لێگرن. لەوانەیە ئێستا بینەرمانن لەوانەیە ئەگەر مۆبایلێکی بیتە دەست مۆبایلێک کە سیستەمەکەی ئەندەروەید بێ زیاتر مرتاحتر بێ وەک لەوەی ئایفۆنێکی بیتە دەست کە لە لای ئێمە خەڵکێکی زۆر حەزی لەو سیستەمە ئاسانەیە مان ستی ئەم سیستەمە ئاسانە بوو بۆ گواردیۆلا وەکو بایران سیستەمە توندەکە نەبوو کە ئایفۆن ئایفۆن نییە سەیری مەکە باش ڕیاڵمیە ئەو سیستەمە نە من خۆم تاقیکردنەوەم بۆیە ئەو نمونەیەنمەوە بینەری خۆشەویست ئێستا لەوانەیە ئاوا سەیری ئەویش سەیری مۆبایلەکەی کا بڵێ وەڵا وایە ئەزانی بۆ کاک گۆران لەبەرئەوەی سیستەمی ئایفۆن سیستەمێکی بازرگانیە سیستەمێکی بازاری مارکێتینی تایبەت بە ئەوانەیە کە لە بۆرسە و لە وۆڵ ستریت ئیشەکەن من و تۆ هەندێ بەرنامەی تیا هەر بەکاری ناێنین بەڵام لە بەرنامەکانی ئەندەرویدا هەمووی ئاسانە هەمووی ئەمانە بەردەستە تۆ بە ئاسایی بەدەست بەکارێنی گواردیۆلاش لە مانستی کەوتە بەردەمی ئەم سیستەمە کاک گۆران بە هەر شوێنێکا بیەوێ ئەیبا بە هەر جۆرێ بیەوێ مانستی بەو شێوەیە نمایشەکە بەڵام بەرپرسانی تەماشای کە یانەکەش پشوو درێژ بوون یعنی ماوەی ئەوە چەندین دەک ساڵە پشوو تۆ درێژ بوون کاک گۆران ئامانجی هەر یەکەمی یاریگای ئیتیحاد بردنەوەی گواردیۆلایان چامپیۆنز هەیە لیگە. کاکە گیان یاریزانێکیان بۆ ئەکڕێ بە 80 ملیۆن پاش ماوەیە 140 150 ملیۆن ئەکاتەوە خۆ گواردیۆلاش چ پارە یاریزانێ سەرفەکا ئا باش. هەموو یاریزانانی هێنانی گواردیۆلا چەندین یاریزان هێناوە لە بازاڕا مارکێتینی retention ی پانزە و 20 بووە کە لای گواردیۆلا یاری کردووە دواتر لای گواردیۆلا ڕۆشتووە retention ی بەڵام 190 دواجار بووە. هاندەرە مەی ناوێت چامپیۆنزلیگ ئەیەوێ بێگومان وانیە؟ بەو پارە زۆرەش کە سەرفی کردووە لەگەڵ ئەوەش ئێستا بڵێین ئەگەر تێبینی دەبوو سەرقسەکانی قسە ئەنجومەنی بکە. ئەنجومەنی بەڕێوەبردنی مانچستەر ستی 2 ملیاری تریان خستۆتە بەردەست پاوەن نەک یۆرۆ و دۆلار بڕۆ بڕۆ یاریزانی پێ بێنە بەڵام خوا پێداوە لەوەیە ئەوەیان زۆر باش. نا ئەتوانین بڵێین لەوانە چانسی هەبوو لەو چەند وەرزەی کە لە مانچستەر سیتیان نەیتوانی ئامانجەکە بپێکێت دەرفەتیان نایەوە یانی هەندە ڕاهێنەرێ لەوەیە بێ چانسە تۆ سەیری کۆنتی کە سەیری مۆرینۆ کە زۆر کات ڕوبەڕووی کارگێڕێگە بێتوانێ بۆ دوو مانگ زیاتر بواری پێ نایە کاک بڕیار هەر بە بەڵام جدی مانچستەر سیتی لەم ڕۆم باشە هەر بەڕاستی یانی دۆخێکی ئاسوودەییان بۆ باشە گواردێلا ڕەخساندبوو وایە. بۆی کە دواجار بە ئامانجەکە ئاخر بگەن. گواردیۆلایە چ بکات؟ باشە تەواو یانی ئەمە ئیدارەی مانستیە بەس بۆ نمونە گواردیۆلا گەر بچێتە ئیدارەیەکی وەک یانی ڕیاڵ مەدرید یاخود بەرشلۆنە بێتەوە بەرشلۆنە یاخود بۆ نمونە چێڵسی یانی ئەم ئەم فەراتی لەبەر دەسا بێ وەڵا یانە بۆ یانە کاک گۆران یاخود فەرقی یانی ئەمە تۆ یانێکی چانسی وەکو ڕیاڵ گواردیۆلا مەدرید ئەو ڕێزەی کە لە زیدانیان گرتووە جیاوازی بوو لەگەڵ ئەوەی کە لەگەڵ ڕاهێنەرێکی دیکەیا بووبێت هەر لە ڕووی ئیلامیەکەشوانێ مارکا و ئاس یانی لە بەرامبەر زیدان زۆر نەرمونیانتر بوون بەراورد بە ڕاهێنەری بۆیە دۆخی یانەکان جیاوازە لەو گریمانەیە تۆ بێ یانە بە یانە بیت وەری بگریت و گواردێلا کە سەرف کەسایەتێکی کەتەلۆنی هەیە و لە ڕووە سیاسیەکەشەوانەیە ناکۆکی لەگەڵ مەدریدیەکاندا هەیە قورسە ڕوو بکاتە ڕیاڵ مەدرید هەر ڕیاڵ مەدریدیش قورسە گرێبەستی پێشکەش بکات تەنانەت ئەم یارە خۆی لە گۆنگرە ڕۆژنامەنوکەشە باسێک ئەڵێ من بە لە دەستدان یان بە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ ئەرکەکەم لە مانچستەر سیتی کۆتایی پێ نایەم لەبەرئەوەی کە داوای ئەکەم هەین بۆ جێبەجێ ئەکرێت ئەمە قسەی گواردێلا خۆیەتی کە ئەم یارەی لە کۆنگرە ڕۆژنامەوانی باس دەکات لەبەرئەوەی کە دەنگۆیەک هەبوو لەوەی کە ئەگەر بێت و نازناوەکە بەرێت ڕۆژێک دواتر ڕاستەوخۆ لاپۆرتا خۆی ئامادە کردووە گفتوگۆی لەگەڵا بکات و بیگەڕێتەوە و بە حوکمی هیچ کە گواردێلا ئەوە ڕابگەیەنێ من تەواو ئەو ئامانجەی یانەکەم بەدەستهێنا کە لە مێژووە بەدەستی نێنابوو ئیتر من ئەرکەکەم لا کۆتایی بوو چۆن بڵێی لە لوتکەدا واز بێنێت بەڵام خۆی ئاماژەی پێکرد نەخێر بە لەدەستدان یاخود بە بردنەوەی نازناوەکە ئەمێنمەوە یعنی تۆزێ قورسە لەسەرەوە گەرە پێشبینیەکان پێشهاتەکان قسە بکەیت. یەک ئەگەر دوای پرسیارێک تری لێکەم ئەگەر بۆ من ئەمساڵ گواردیۆلا نەیتوانی چامپیۆنزلیگ لەگەڵ مانچستەر سیتی بەدەست بێنێ ئەزموونی گواردیۆلا پێت وایە تا ئێستا یعنی بۆ نمونە ئەزموونێکی باش نەبوو لەگەڵ مانچستەر سیتی چونکە یعنی بۆ نمونە ئێمە لە بایرن میونیخیش بینیمان ئەم پیاوە نەیتوانی دڵ یعنی بۆ نمونە ئاڵێ دڵی هاندەرانی نێو یاریگەی ئالیانس ئەرینا بە بردنەوەی چامپیۆنزی خۆش بکا یعنی پێت وایە کە ئەزموونەکەی سەرکەوتوو نابێت لەگەڵ مانچستەر سیتی؟ ناتوانینەوە بە یەک قسە بڵێین 100% سەرکەوتوو نەبێ یاخود 100% شکستی هێناوە یاری سبەی بەرامبەر چێڵسی ئەتوانین بڵێین بە ڕێژەیەکی زۆر هەڵسەنگاندن ئەکرێت بۆ یاریەکە و بێ ڕێژەیەکی کەم هەڵسەنگاندن ئەکرێت بۆ کۆی گشتی کارەکانی گواردێلا لە وەرزی 2016 بۆ 2017 کە وەری گرتووە پانزە بۆ لەو بەڵێ ساڵە بوو کە تا ئەگاتە ئێستا واتە تا ئەگاتە ئێستا یاری سبەی ئەبێتە بەشێکی کەمی هەڵسەنگاندنەکان بۆ یانی چامپیۆنزلیگ بەشێکی کەمە نا یاری کۆتایی ئەڵێم یاری کۆتایی کا گۆران گەشەکردنی مانچستەر سیتی لەسەر دەستی گواردێلا ئەمە خۆی بۆ خۆی دەستکەوتە بۆ ئەم ڕاهێنەرە بەڵام بردنەوەی نازناوەکە دەستکەوتەکە تەواوەکە ینی تەواو بووەکە بە دەستکەوتێکی تەواوەتی و لە دەستدانیشی ناکرێ بڵێن ئەوەی کە لەم ڕابردووە بەدەست هێناوە زەربی سفری کردین و بڵێن ڕاستەخۆ لە برێ لە یاری کۆتاییە کە زۆر جار بۆی تۆ ئەگەر یاریزانێک وەکو ڕۆبن دیاز تووشی پێکان ببێ یان زۆر جار یاریزان لە حاڵەتێکی ئاساییایە. یعنی مامەڵەیەکی ناسروشتیە کە لەگەڵ دۆخەکە کارتێکی سوور وەرەگرێ چۆن ئەکرێتەوە بڵێ ئێمە گواردێلا باجەکە ئەیات و ئەم وەرزە گواردێلا شکستی هێناوە گواردێلا لە بنەی نازناوی چامپیۆنزلیگ و مانچستەر سیتی لە چەند وەرزی ڕابردووە شکستی هێناوە نەخێر بەڵام لە چەند ساڵی ڕابردوودا کاتێک بەرامبەر یانەکانی وەکو لیۆن کراوەتە دەرەوە بەرامبەر مۆناکۆ ئەمە کراوەتە خەتای کێ دەرەوە بووە؟ هەڵەکان خودی گواردێلا بووە بەڵێ ئەوە هەڵەی گواردێلا بووە ئەمە گواردێلا کەواتە هۆکارە ئیدارەی یانەکە پشوو درێژ بووە لەگەڵیا بە زۆر باش من سەرەتای یانی بۆ قسەکان نمونە تۆ باسم یانەیەکی کرد گەورەی کە وەکو کە پڕ لە یاریزانی بەهێز بەرامبەر لیۆن ماڵاوی کە بەرامبەر مارسیلیا یانی ئەگەر دەرنەکرێ ئەمە پشوو درێژی دارە دەرناخا؟ پشوو درێژیە کاک دانەر ئاماژەی بە خاڵێکی زۆر باش کرد کە وتی لە مانچستەر سیتی گواردێلا دەستکراوەترە لەوەی کە یانەکە چۆن یاری پێ باش. بکات بۆیە مانچستەر سیتیش تموحەکەی پێش پێش گواردێلا بردنی پریمەرلیگ بووە ئێ گواردێلا ئەم کارەی کردووەتەوانێ واتا لە تموحەکە نا لە تموحەکە ناتە خوارانێ ئەم وەرزە ئەگەر پیرلۆ نازناوی خولی ئیتاڵی ببردایە ئەگەری دوورخستنەوەی کەمە بوو ئەمڕۆ عەسر دوور بخرێتەوانێ بەڵام کاتێک کە نازناوەکەی وەرزی ڕابردوو لەدەست دەدات ئێ ئیدارەیە دەسەنگاندنی بۆ کات ناچارە دووری بخاتوانێ لەبەرئەوەی دۆخەکە بەرەو خراپتر ڕۆشتووە بەڵام لە سەردەمی گواردێلا دۆخی مانچستەر سیتی لە پریمەرلیگ وەک ئامانجەکەی ڕا پێش گواردێلا بەرەو خراپی نەڕۆشتووە و خۆی ماوەتەوانێ و لەگەڵ ئەوەشدا توانای یانەکە زیاتر بووە و ئاستی تاکەسی یاریزانەکان بەرەو پێش زۆر چووە باش و بوو لەگەڵ ڕاست. ئەوەی کە کێبڕکێی پریمەرلیگ لە پێنج وەرزی ڕابردووە زیاتر بووە تا ئەو تەواو. یانانەی کە کێبڕکێیەکەن ئاستیان بەرەو پێشتر چووە یانی لە top four ەوە بووە بە top شەش لە top چوارەوە بووە بە top شەش بۆیە ئەمە وای کردووە کە یانەکە گواردیۆلا بیڵنەوانێ تا ئێستا کارێکی باشیشیان کردووە زۆر باشە کاک پێشیان دانەر کەوتووە. یەکێک لە ئەو هۆکارنەی ئەڵێن ئەمساڵ مانچستەر سیتی ئاستی زۆر باش بووە ئەوەیە کە هەر تقریبا لە سەرەتای وەرزەوە گواردیۆلا پشت بە هێرشبەری وەهمی ئەبەستێ یانی بۆ نمونە خاڵە بەهێزەکانی با من بە خێرایی باسکەم باسی چی ئەکەن باسی ئەوە ئەکەن بۆ نمونە یاریزانێکی وەکو بۆ نمونە حەکیم زیاش ببورە یاریزانێکی وەکو ڕیاز مەحرەز وەکو بۆ نمونە بێرناردۆ سێلڤا وەکو بۆ نمونە دیبرۆین و گۆندۆگان و ئەمانە ئەتوانن لە زۆر جێگەی یاریگا یاری بکەن و مەترسی دروستکەن و گۆڵ تۆمار بکەن و یەکێک لە خاڵە بەهێزەکانی ئەم یاریزانە ئەوەیە کە زۆر بە کەمی تۆپیان لێ بچڕێندرێ ئەگەر لێشیان بچڕێندرێ بە ئاسانی تۆپ وەرەگرنەوە و تۆپ یعنی بۆ نمونە ناگەڕێتەوە بۆ لای یعنی یا ئاراستەی گۆڵێکەن یا بۆ نمونە شتێکی لێکەن کە بۆ نمونە لە سەر مەترسی دروست نەبێتەوە بۆیە پێت وایە پشتبەستنی گواردیۆلا بە هێرشبەری وەهمی یانی ئەمە کارێکی زۆر گەورەی گواردیۆلا بووە لەبەرئەوەی ئەم یاریزانەی کە لە پێشەوە ئەیانبینین هاوکو باسمان کرد ڕیاز مەحرەزە دی برۆینە کورە بێرناردۆ سیلڤا لە هەموو جێگەیەکی یاریگای ئەبیندرێن یاریەکەن یانی ئاڵوگۆڕی جێگا ئەکەن پێت وایە ئەمە هۆکارێکی بەهێزە بۆ بەهێزبوونی هێڵی پێشەوەی ئەو تیپە؟ تۆ باسی گواردیۆلا ئەکەی یانی تر کە باسی گواردیۆلاشەکەی ئەوەیش تۆ شیو کردەوە باسکردن بوو لە شێوازی گواردیۆلا بەڵام هەموو جارێکیش گۆزە لە کانی بە ساغی نایەتەوە یانی تۆ دواجار لە بەرامبەر چێڵسیا یاریەکە ئەوە هەمووشمان ئەزانین لەوەتەی تۆخێل بۆتە ڕاهێنەری چێڵسی چێڵسی چۆن گۆڕانکاری بەسەر ئەم یەک دوو یاریەی ئەم کۆتاییە هەژمار ناکەین ئێمە ئەم یاوی یاریانە هەژمارەکەین و 22 یاریە کە تۆخێل هات و هەموو پریمەرلیگی ڕاماڵی، چامپیۆنزلیگا هەمووانی ڕاماڵی، ئەو پارە خەیاڵیەی کە بۆ فرانک لامپارد سەرف کرابوو نەیەزانی سوودی لێ بینێت تۆخێل سوودی لێ بینی پێکهاتەکەی هەمووی هێنایەوە ناو کەشی چێڵسی و تەواوی یاریزانان چ لە سەرەکیەکانەوە بۆ یەدەگەکان هەموویانی کردەوە یاریزانی چێڵسی و هەمووشیانی کردەوە یاریزانی number one لە چێڵسیە گواردیۆلا ڕووبەڕووی ئەمە ئەبێتەوە کاک گۆران گواردیۆلا لە یارییەکانی رابردووە و بە تایبەتیش لە بەرامبەر پاریس سانجێرمانەوە بە روونی دەرکەوت، چونکە لە بەرامبەر بروسیا دۆرتمۆند ماڵئاواییە کرد لە چامپیۆنزلیگ ئەگەر غەدری ئەو غەدرانە نەبوایە کە لە دۆرتمۆند کرا من لایەنی داوەری. بێگومان من سوورم لەسەر ئەو قسەیە و دڵنیاشم بینەری خۆشەویست ئێستا تیایەتی لەوانەیە هەڵپەڕێ بڵێ ئە. هاندەری دۆرتمۆند چکە هەیە وابزانم. دۆرتمۆند جا چی هاندەری تیپێکی ئەوەنە جوانە ئەوەنە جوانە بەڵام هاندەری تایبەتی تۆژەی ناسی مەبەستم چییە پاریس سان جێرمان من پێش یاریەکەی پاریسیش وتم وتم لەم یاریە من بەزیم بەس بە یەک کەسایەتەوەیش داوەری یاریەکە بێ و بالفعل داوەری یاری نێوان بایرن و پاریس سان جێرمان تووشی پێکان هات ئەمانە هیلاک بوون دوای ئەوە پاریس نەهاتەوە تایم کاتێک کە هاتە بەردەمی مانستی پاریسێکی ناڕێک بوو و من بۆ خۆشم بڕوای تەواوم بەوە هەیە کە ئەم ساڵ پۆچتینۆ هیچ شتێکی لەسەر نییە بگرە ئەوەی کە بە دەستی شیەنا زیایە بوو بۆ پاریس ئەو دوو جامە ڕاستە نازناوی لیگ ئای لە دەزا بەڵام ئەمە بۆ من وەکو کەسێکە چێژ لە تۆپی پێ بینم شتێکی خۆش بوو. و وتارێکیشم لەسەرەوە نووسیوە. لە ڕاستی خۆش شاهین بوو. کاک دانەر یانەی لیل بوو هۆکار بووی کە مانش کە پاریس سان جێرمان نازناوەکە نەبێ یانی نەکەرەوە. پاشەکشەی پاریس سان ئا جێرمان نەبوو بێگومان پا نا لیل نا یاری لە ئاخر دوای یاری سێ پاریسیش خاڵەکانی بەدەست هێنا. ڕاستە بەڵێ بەس بەڵێ. لیل لیلیش باش یاری کرد لیل یانی لە دۆ مەسەکە ئەوەیە لیل دوو باشتر ساڵ یاری سێ کرد. ساڵ لەمەو پێشا خەریکە بوو بە دابەزێ بۆ دەرەجە ژمارە هینەکان پلە دووەکانی فەڕەنسا بەڵام ئاستێکی ناوازەی ئەمساڵی پێشکەش کردووە لەو ئەویشەوە وا خەریکە هەڵەوەشێتەوە هەموو یاریزانەکانی هەرێکەی ڕاهێنەرەکەش بەلاکە وازیانە ڕۆشت بەڵێ. بەڵام ئەمە پێمان ئەڵێ کە لیگ ئای فەڕەنساش یەتە پێشەوە و پاریسیش کێبڕکێکاری بۆ دروست بووە بۆیە کاک گۆران کاتێک کە پاریس هاتە بەردەمی مانستی ئەمە ئەمە سەنگی مەحەک نییە لای من یعنی بۆ پێت وایە مانستی. مانستی زۆر باشتر بوو یعنی مانستی چانسی زیاتر بوو چانسی زیاتر بۆ ما نەمانزانی بەڵام ئەگەر بایرن بوایە چانسی زیاتر نەبوو بە دڵنیایەوە بۆ بۆ لەبەرئەوەی بایرن باشترە لە پاریس تۆ ئێستا ئەگەر بەم شێوەی ئێستا بایرن و پاریس بخەیتەوە بەرامبەر یەک بە تۆ ئەڵێم ئەنجامەکە چی چۆنە بێ؟ من بێگومان پێت ئەڵێم بایرن جیاوازە بێ ڕاست. لەبەرئەوەی هەمووان زانین سێ یاریزانی زۆر کاریگەری بایرن وایە. یاریان نەکرد بۆیە با واز لەوە بێنین چونکە پاریس بە ئازایەتی خۆشی یاری یەکەمی بردەوە و یاری دووەمیشەوە توانی بەرگری لێ بکات و سەرکەوت بەڵام مەبەستم لە مانستیە کاک گۆران ئەوەی کە من لە یاریەکانی پاریسا بینیم گواردیۆلا چیە کرد گواردیۆلا ئەهات لە ناوچەی خۆیان بەرگریە کرد تۆپیان هێنا هەر بەو بەرگریەوە بە بەرگریەوە هێرشیان یعنی تۆپەکەیان ئەگرت و ئەڕۆشتن بۆ ناوچەکانی پاریس کاتێ پاریس بەردەمی لێگرتن تۆپەکەیان ئەهێنایە ناوچەیەکی بەتاڵەوە یانی ئەزانی چی شتێکی زۆر زۆر کلاسیکیان کرد لە تۆپی پیا کە لە کۆڵان ئەیکەین ئەها جەماعەتێک لە کۆڵان ئەوەی تۆپەکە هی خۆیەتی ئەڵێ ها تۆپەکە ئەمە لە بەن خراپی بەخۆم پاریس خۆم سان جێرمانە؟ ئەمە لە یاریەکەی پاریسە ئەڵێ تۆپەکە بەنەوە بەخۆم چەند جار تۆپە بینی لە یاری پاریس و مانستیا تۆپ لای مانستی بوو بۆ ماوەی سێ خولەک نا ڕاستە ها بێگومان. و دواتر تۆپەکە لەم سەری یاریگا ئەها بۆ ئەو سەری یاریگا بۆ بۆ ئەمە تەنها و تەنها بۆ ئەوە بوو کە پاریس تۆپ لە مان ستی وەرنەگرێ. مان ستی بە گرتنی تۆپ ئەو شێوازە کرۆیڤییە کۆنەی کە یۆهان کرۆیڤ خۆی لە لاماسیا دروستیەکە و یەکێ لەوانەی کە خۆیان لەگەڵ رۆیسا دروستیەکەن پێپ گواردیۆلایە ئەم ئەم شێوازەیە. تۆپ بە تۆیە تیمی بەرامبەر بە دڵی خۆ بجوڵێنە تۆپ مەجوڵێنە. تۆپ مەجوڵێن تیمی بەرامبەر بجوڵێن هەتا ئەو شوێنێ ئەو کاتەی ئەو شوێنەو بۆ دەرەکەوێت بەرامبەر کە چێڵسی بۆشە توانێ ئەمە بکا؟ من ئەوە ئەخرێسایەمە سەر ئەوە ئەو کاتەی کە زانی و بۆشێکە یا بەدەستەوە تیمی بەرامبەر تۆپ بخەرە ئەویەوە با تۆپ هەر لای خۆو بێ ئەمە شێوازی یۆهان کرۆیڤە لە تۆپی پێ کە ئەوترێ شێوازی کرۆیڤی دوای ساکی دوای سێڤەر برێگەر دوای سێر ئەلکس فێرگسۆن کێ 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 ئەمە شێوازی یۆهان کرۆیڤە لەگەڵ چێڵسیە ئایا ئەم شتە ڕوایات؟ من ئەڵێم نەخێر و زۆریش قورسە نەخێر و زۆریش قورسە بۆ لەبەرەوەی چێڵسی هەم لە بەرگریا هاوتایی هەیە هەم لە نێوەندا هاوتایی هەیە هەم لە هێڵی هێرشبردنی هاوتایی هەیە بەڵام بە شێوەیەکی کەمتر چونکە هێرشبەرانی چێڵسی کۆمەڵە یاریزانی گەنجن ئەگەر هاتوو یاری بە ئۆلیڤەر جیرۆ نەکا لە یاری کۆتاییا یاریزانە گەنجەکانی هەر بەو شێوە یاریەکەن کە لە یاریەکانی کیا بینیومانە تێگەی. باش کۆمەڵی هەلی زۆر لە دەست دەن زۆر باشە بێگومان. کاک بڕیار ئەو پرسیارە لە تۆ ئەکەمەوە بەگشتی پێت وایە یاریکردن بە هێرشبەری وەهمی لایەن گواردیولاوە کارێکی باش بووە یاخود بەرامبەر چێڵسی ئەتوانێت بە هەمان شێواز یاری بکا و یعنی سەرکەوتوش بێ؟ ئەوەی کە زیاتر سەرنجمان لەسەرێتی یاریەکەی پاریس سان جێرمانە عەفو قسەشە فەرموو هێرشبەرە وەهمیەکان. یانی ئەو یاریزانەی کە باسمان کرد یانی زۆر باش لە پێشەوە جوڵێن یانی بۆ نمونە یاریزانێکی وەک فیل فۆدین کە یانی لە هەموو شوێنێکی یاریگای ئەیبینین بەڵام بۆ نمونە گواردیولا یاخود گابریل جیسۆس یانی تەنها مەترسیەکانیان زیاتر لە هێڵی شەش یاردایە و کۆتا لەمسەی ئاخیرە بەڵام ئەمانە لە هەموو لەمسەیەکا هەر بەهێزن. ئەمە بەشێکە لەوەی کە گواردیولا گرنگی بە پلانی بەرگریەکە دات لەبەرئەوەی چی خیسۆس ئەمانە ناتوان تۆ لە سەرە ڕمە وەهمیەکەیە دیبرۆین لە ئەوەر کە هەڵەسێت بەڵام بێت و سەرە ڕمی واقعی بێت ئەو کاتە خیسۆسە بەڵام دیبرۆن ئەگەڕێتەوانەوە سەرپرشتی هێرش هەڵگەڕاوەکانیش دەکات بەڵام خیسۆسەوە ناتوانێت ئەمە جگە لەوەی کە بێرناردۆ سێلڤاش لە هەمان کاتا هاوکارێکی باشی دیبرۆینە ئەوەی کە تو ئاماژە پێکرد لە یاری پاریس سانجێرمانەوە بینیمان بە هێرشبەری وەهمی یاری کرد لە هەردوو یاریەکەیە من پێم وان نییە سەدا سە سەرکەوتووە لە بەرەی لە یاری یەکەمدا بەڕاستی گرفتی مانچستەر سیتی ئەوە بوو یعنی کە سەرە ڕمی نەبوو لە ناو یاریگادا لە تایمی یەکەم بە تایبەتی پاریس سان جێرمان. زۆر نزیک بوو لێی گۆڵی دووەمیش تۆمار بکات و مانچستەر سیتی بە تەواوی لە لە دەروی کەشی یاریەکە بەڵام بوو من پێت کاک هێرشی بڕیار من مەترسیداری نەبوو کاک باشە گۆران من من لە کاتی یاریەکەشا چەند وێنەیەکم گرت لە page ی خۆما دامنا یعنی هێرشەکانیان نەبرد یاریزانێک نەبوو لە سەرەڕما فشار کات بەرگری فشار بکاتە سەر بەرگری پاریس سان جێرمان بۆی کە تۆپەکانیان زیاتر بەرەو پێشەوە بچێت لە تایمی دووەمەوەی کە یاریەکە مانچستەر سیتی کڕیوانێ من لە بەرنامەیش ئاماژەمان پێکرد پێم وایە لەگەڵ بەڕێزتا بوو هەڵەی تاکە کەسی ناڤاس بوو یعنی تۆ بەراورد کە ناڤاس بەرامبەر بایرن مونخ هۆکاری بردنەوەی یاریەکە بووە بۆی کە پاریس بەهێز بێت ئەگەر ناگە لیڤاندۆڤسکی یاری کردن پێم وابێت بایرن ئەگەیشتە لە قۆناغی جیاتی داهاتووتر. مۆتینگ هەر نەمساوی لە کوێ هاتووە مۆتینگ؟ نا مۆتینگیش باش بوو گۆڵی کرد سوودی لە تۆپە بەرزەکان هەردوو ئەبینی یاریەکە زیاتر. گۆڵی کرد لە پاریسیشەوە هاتووە بەڵام من بۆ خۆم ئەشێت کاک بڕیار بۆچوونێکی جیاوازی هەیە بەوەی کە ئەگەر لیڤا بوایە من پێم وایە کاریگەری گنابری و گرۆیتسکا زۆر زۆر زیاتر بوو چونکە لە یاری یەکەمەیشا ئێمباپێ ئەڵێ ئەڵێ ئەوەی ئێمەی هیلاک کرد کیمیچ بوو بەڵام لە یاری دووەما کیمیچ بەدەستیانەوە هیلاک بوو بوو لەبەرەوەی گرۆیسکای خاڵێکی جوان لەگەڵا ڕاست نەبوو کە منیش بەڵام ئەوەی گنابری لیڤاندۆڤسکی لە ناوچەی سزایە حەد پیاو لێ ترسێ بێگومان لیڤاندۆڤسکی لە کۆتایی هێنان بە هێرشەکانە بەڵێ کە نەبوو ئەجنا ڕۆڵێکی مۆتینگیش یەکلاییکەرەوە خراپ بوو بۆی نەبوو کە بەڵام ئەوەی گنابریەکەش بەڵێ لە یاری دووەم لە خولەکی حەفتاوانەیە کۆمان بە تایبەتی لە دەرەوەی یاریەکە بوو، بەڵام بژاردەیەک نەبوو لەسەر کورسی یەدەگ بێت بێت ئەنجامەکە بۆ بایرن مونخ ڕاست کاتەوە وەکو ڕاست یاریە جوان. لە یاریەکەی پاریس سان جێرمان و مانچستەر سیتی وەکو ئاماژەم پێکرد سەرەڕمەکە لە تایمی یەکەمدا زەڕبەیەکی زۆری لە مانچستەر سیتی بوو ئەوە هەڵەی ناڤاس بوو کە لە گۆڵی یەکەما یەکسانی بۆ مانچستەر سیتی بەدەستهێنا تا تا پێش ئەو کاتە مانچستەر سیتی یەک تۆپی مەترسیداری هەبووە و هەڵەی دووەم ئەوەیە کە دیوارەکە بە شوێکی ناڕێک ئەوەستن بە شوێکی ناڕێک بەرزە بەڵام بنەوانێ بەشێک لە تۆپی پێیەوە کاک بڕیار ئەوە بە دروستە بەشێک لە بەڵام تۆپی پێ. بەڵام ئەمانە حاڵەتی تاکتیکی نین ئەمە حاڵەتێک نییە بڵێی تاکە کەسیە. گواردێلا بەم هێرشبەرە وەهمیە ڕاستە. توانیوێتی لە یارییەکەما پاریس سانجێرمان تێک مانچستەر سیتی تێک بشکێنێت ببورە پاریس پاریس. سانجێرمان تێک بشکێنێت بەڵێ. بەڵکو ئەو هەڵە تاکە کەسەکان بووە بۆیە ئەمەش وای کرد یاری دووەم بۆ گواردێلا ئاسانتر بێت یعنی یاری دووەم کە پێویستی بەوەیە پاریس سانجێرمان فشار بکات، بەڵام پاریس سانجێرمان ئەو یانەیە کە بە هێرشی هەڵگەڕاوە زیاتر یاریەکات و پاریس سانجێرمان بەرگریەکی وەهای نییە کە بتوانێت لە یەک کاتە هاوسەنگی ڕابگرێت هەم هێرش بەرێت هەم بەرگریش بکات بەرامبەر کێ بەرامبەر تیپەکەی گواردێلا بۆیە پێم وایە ئەم حاڵەتە ئەگەر بەهاتە ناخواوە لەگەڵ چێڵسیە کاک دانەر ئاماژەی پێکرد یانی هەم بەرگریەکەی تۆخێ زۆر باشە هەم لە ڕووە هێرشبەرەکەشەوانێ بە دڵنیاییەوە هەم مێندی گەڕاوەتەوە یانێ لە کۆنگرە ڕۆژنامەنەکە تۆخێل ئاماژەی پێکردو چ مێندی و چ کانتێ کانتێ ئێستا ژمارە یەکی چێڵسیە بەو ئاستی کە لە دوو یاری ڕابردوو بەرامبەر ریال مەدرید دەرکەوت ئەمە وای کرد ئەو کانتێ ببینەوە کە لەگەڵ کۆنتی کە لەگەڵی سەرستی و ئێستا زیاتریش ئاستی هەڵبژاردەی بەرەو پێش فەڕەنسای لەگەڵ هەڵبژاردەی فەڕەنسا لە 2018 لە ڕووسیا لە خۆ ئەو مۆندیالی ڕووسیا نەبوایە کێ میسی ئەگرت؟ یعنی ئێستا چێڵسیەکە یاریزانێکی جیاوازترە شەرمن. بە دڵنیایەوە تۆخێلیش بەڵێ. سوودی لەو شێوازە بەرگریکردنە وەرگرتبوو ئەو پلانە بەرگریکردنە وەرگرتبوو کە وەرزی یەکەم و دووەم بە تایبەتی کۆنتی لە سەردەمی ڕاهێنەرایەتیدا بۆ یانەکەی دروست کرد بە پلە بە پێکهاتەی سێ چوار سێ یان سێ سێ پێنج دووەکە ئەمە وایکرد کە بەرگرییەکەی چێڵسی ئێستا بەرگرییەکی باشە و بەرامبەر ریال مەدریدیش تاقیکردنەوەیەکی باشیان کرد، بەتایبەتی لە یاریی دووەما ریال مەدرید بە بڵاوی نێوەندەکەشی یارییە کرد. مەزنە. تۆ نێوەندەکەشی کانتێ واز بەدڵنیاییەوە لێ بێنە وانەیە. کاکە جۆرجینیۆی کێیە؟ جۆرجینۆ لە ڕێگەی ڕێک ئیتاڵی سەڕەف. پۆلیسیچ بۆ ناڵێی کاک دانش؟ پۆلیسیچ هەر وای تەوزیعکردنی کردووە تۆپ، وای کردووە کانتێ ئاسوودەتر بێ. ڕێکخستنەوەی هێڵی ناوەند، ڕێکخستنەوەی هێڵی بێگومان. بەرگری وەکو قاعیدێک لە ناوەندی یاریگادا جۆرجینۆ ئەمانە ڕۆڵی هیچی هەیە تەنها لا یەک خاڵی لاواز هەیە کە لە ڕووی بەرگریکردنەکەوانێ بەڵێ خاوە باش ئاخر. نییە بەڵام ئەویش لەو چەند یارییە لە بەو پێی کە هەموو تیمەکە باش بووە ئەویش کاریگەری لەسەر ئەویش دروست ئا بووە ئەویش بەس باش بووە. شوێنەکەشی وایە ئەو یاریزانە شوێنەکەی وایە لە یاریگا هەمیشە واش بووە پێلۆ وا بووە لە چاڤی ڕووی وا بووە بەرگریکردنەوانێ تۆزێ ڕیکێلمی وا لاواز بووە دەرکەوتووە. فرێنکس وا بووە یانی ڕاست. جیرارد لامپارد جیرارد یەک خلیسکە خلیسکێ لەسەر زۆر توێکڵە باش. مۆزەکە جا ئەوە مابوو کە تەواوی نازناوێ کە. لە دەست لێڤەرپوولێ. بەرامبەر ریال مەدرید، ریال مەدرید لە یاریی دووەما زێدان بە بەربڵاوی یاری کرد، بۆ ئەیزانی کە لە ناوەندی یاریگاوانێ ناتوانێت ئەوە جێبەجێ بکات کە خۆی ئەیەوێت. بەڵام زیدان ئەمەی شێواز کرد. یاریکردنی هەڵە نەبوو لەو یارییە، لەو بە تایبەتی یارییە لە یاریی دووەما. یەک گرفت هەبوو زێدان یانی بۆ بە ئێمە درێژایی ئەم مێندیمان وەرزە هەر نەبینی لەو یارییە بە درێژای مێندی. ئەم وەرزە زێدان کە یاریی کردووە چاوەڕێی بەرامبەری کردووە دەستپێشخەری بکات، بەڵێ. بەڵام لەو یارییە دەبوو زێدان فشار بکات و دەستپێشخەری بکات کاک بڕیار کە یانی ئەمە بۆ ریال شێوازی مەدرید قورس داڕشتەی بوو. تیپەکە یانی بۆ مەبەست نە ئەو مێندی خاڵەم بە ئاماژە ناردووە پێکەم کاک پێش گۆران. لەبیر نەچێتەوە مێندی ناردوو پێشەوە هیچ هەر نەمان بینی لەو لاوە یانی خۆی مەبەست زانی چی بوو ئا. سەرنج بە چ مێندی بێت چ ڤینیسیۆس جۆنیۆر ڤینیسیۆس بێت یاریزانی لای تەواو لەسەر خەتەکە یاریانە کرد بۆ ئەوەی چێڵسی ڕابکێشن بەرەو باڵەکان لە ناوەندەوانێ دەرفەت بۆ مۆدریج و کروس بڕەخسێت قەت لە ئەو باڵی شێوازە ڕاست یاری یاریکردنەی نەکردووە یانی خۆیانە ڤینیسیۆس جۆنیۆر کوا کەم ئیتر ئەو شێوازە بوو کە تاقی کردەوە یانی پلانەکەی زێدان ئەوە بووە هەڵە بوو بەڵام سەرکەوتوو نەبووە ڕاست. ئەمە. تاقیکردنەوەکی باش بۆ تۆخێل لەبەرئەوەی گواردێلاش تەقریبەن بە هەمان ستایل یاری ئەکات زۆر کات کە ئەزانێ ناوەند یاریگای لێ داخراوە یاریزانەکانی چ بە هێرشبەری باڵەکان چ بەرگریکاری باڵەکان ئەیانەوێ یاریگا گەورە بکەن یانەی بەرامبەر بەرەو باڵەکان ڕابکێشن بۆیە چێڵسی بۆ گواردێلا یانەیەکی تا ڕادەیەک قورسترە. زۆر باشە. بۆ زێدان زۆر قورس بوو من پێش یاریەکە شتم وتم زیزۆ بە هەوای شانێنایەتی سەرچۆپێکە بە خۆیەتی و بە حاجی کەریمە بەس بۆ دوانە باشە. بەس کە گەشتە بەردەمی چێڵسی ئەمە قورسترین شتە بۆ لەبەرئەوەی چێڵسی تاکە یانەیە لە کیشوەری ئەوروپایە لە سەردەمی تۆماس تۆخێلا کە بۆ بە ڕاهێنەر بەو شێوازە یاری ناکا کە ڕاهێنەری بەرامبەر پێی زۆر خۆشە و باش. بە تایبەتیش ڕاهێنەرێکی وکو زێدان کە ئەویش شێوازی یاری کراوەیە بڕۆ حەتا بەیانی یاری لەگەڵا بکە بە پلەی دوو سێ چوار پێنج ئەوەر بەو شێوە یاریەکا کە زۆر تۆخێڵ باش. بە یاریزانەکە ئەمەش شێوازە تەکنیکەکەی ئەو ڕاهێنەرانەیە کە ئەیگەیەنێ بە یاریزان پێی ئەڵێ ئەڵێ ئەمە تەکتیکی منە لە یاریکردنە و من ئەمەنەم لە تو ئەوێ تەکنیکی جەستەت و هێزت و تواناکانت و بیرکردنەوەت ئەمەنە بەکاربێنی ئە بۆیە ئێستا لە ئێستایا بینین ژمارەیەکی زۆر لە ڕاهێنەرانی ئەڵمانیا خەریکە لە ئەوروپا هەر خەریکە ئەوروپا داگیرەکەنەوە سێ ساڵە سێ ساڵ چوار ساڵە ڕاهێنەرە ئەڵمانەکان یعنی لە کێبڕکێی گەرمی چامپیۆنز لیگان بۆ لەبەرەوەی ئەم شێوازی تۆپی پێی تازەیە پێویستی بە توانای جەستەی یاریزانەیە پێویستی بە بیرکردنەوەی خێرا یاریزانێ و پێویستی بە یاریزانی بەهێزیشە کە وەستا یاریزانێکی کە ها خۆی پیاکێشا ئەم نەڕوات بەڵکو خۆی بگەڕێتەوە بۆ دواوە هەموو شتێکی لێ تێگەچێ کانتێ ئێستا جێبەجێکاری ئەم شێوازەی تۆخێلە جۆرجینۆ جێبەجێکاری ئەوەیە چادوێڵ بە هەمان شێوە کۆڤازیچ بە هەمان یعنی هەموو یاریزانەکانی ئەم ڕاهێنەرە بەم شێوە یاریەکەن و بوونی یاریزانێکی وەکو تیاگۆ سێلڤا بە ئەزموون بە شێواز بە بیرکردنەوەی بە تێگەیشتن لە تۆخێل ئەمەش بۆ تۆخێل شتێکی باشە. زۆر باشە. و ئەو یاریزانە گەنجانەش کە لە پێشەوەن، ئەو ئاست بەرزی یاریزانە ڕۆدریگێر گەنجانە بۆ نموونە لە وەرزی ئەمساڵا. بێگومان ڕۆدیگێر هەر لە لوتکەی ئاستیایەتی. بە تایبەتی لە سەردەمی تۆخێلا. ئەنجا ئەم ئەم ڤێلنەرە کە زۆر خەڵک گلەیی لێکەن ئەڵێن ئەویستم بۆ گۆڵ باسی. ناکا، بەڵام ئەم یاریزانە کاریگەرترین یاریزانە لە دوای کانتێوە. باش باش. خێرایەکەی و دروستکردنی ناوچە و ڕاکێشانی ڕاست. یاریزانانی تر و. بەڵام لە کۆتا لەمسەیا خراپ بووە ئێجا لەمساڵا. کەی کێشەیە یاد بەوانی کە یا بە زەیاشە یا باش. بە بەڵام ئەگەر ئەگەر جیرۆ یاری پێ بکات لە یاری کۆتاییە من پێم وایە کاریگەری زۆر زۆر زیاترە بێت چونکە هەم ڤێلنەر هەم پۆلسیچ هەم زەیاش لەم لاو لەو لاوە تۆپی بۆ بخەن جیرۆ یەکلایە کاتەوە. بەدڵنیایەوە جیرۆ یاریزانێکی تاکتیکیە کە لە هەڵبژاردەی فەرەنساش نیشان بۆ ئەوە پشتی پێ پشتی پێ نابەستێ بۆی گۆڵ کات پشتی پێ بەستێ بۆی کە تۆپەکان وەربگرێ بۆشایی بۆ لە باشترین یاریزانەکانی فەرەنسا بە دڵنیایەوانێ بۆی کە یاریزانەکانی تەنیشتی سوود لە جیرۆ وەربگرن کوڕی باشە ئارسیناڵ نایەوێ بگەڕێتەوە باش و فرۆشمان کاک لەگەڵ میلان کورە کاکە ئەڵێ فینگەر وەرەوە بەس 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 تۆپۆرابی یەکێک لە خاڵە بەهێزەکانی گواردۆلا زۆر یعنی عەبقەری و گەورەیە لە بڕیاردان بە تایبەتی بۆ یاریزانێکی وەکو ڕەحیم ستێرلینگ لە چەندین یارییە یەدەگەکە خۆراوە نەگبەتیە بۆ ئینگلیزیش. زۆر باشە ئەم ئەم ئەمە بە چیە بینی یعنی بۆ نمونە یاریزانێکی وەکو فیل فۆدین گەنج ئەو ئاستە بەرزەوە ئێستا دەرەکەوێ بۆ نمونە ڕەحیم سترلینگ ئەزانێت لە لە چەند یاریەکە لەمسەی کۆتاییە خراپ بووە ئاستی بەک پێویست خۆڕی نەبووە کرد بەسەر هەڵبژاردەی ئینگلتەرا لە دانیشێنێ یۆرۆش و لە مۆندیالیشا ئیتر لەوە زیاتر چی گواردیۆلا بواری زۆر من باسیشم باش کردووە کاک گۆران گواردیۆلا یەکێ بوو لەو ڕاهێنەرانەی کە زۆر بواری بە ڕەحیم ستێرلینگ یا چونکە گواردیۆلا حەزی بەم شێوازی یاریکردنەیە کە یاریزانێکی تەنانەت گواردیۆلا هەستا لێرواسانی کرد بە قوربانی ڕەحیم ستێرلینگ کە لێرواسانی زۆر زۆر کاریگەرتر بوو لە ڕەحیم ستێرلینگ لە پلانەکانی گواردیۆلا بەڵام ستێرلینگی هێشتەوە ئێستا ستێرلینگ کۆتایی هاتووە تەواو و گواردیۆلا پشت بەو شێوازی یاریکردنەی ستێرلینگ نابەستێ و ئاوتی کردووە سەبارەت بە فلیپ فۆدین فۆدین یاریزانێک بوو لە سێبەرا بوو کەس باسی ناکرد هەتا لیۆنێل میسی داوای کرد بۆندی لەگەڵا بکرێ بۆ بەرشلۆنە وتی ئەوە داهاتووی تۆپی پێیە گۆڕێ و کوڕە وتیان یعنی هەر ڕێک بیرمە وتیان بە میسی وتیان ئەمە شەبیهی تۆیە وتی نازانم لەبەرەوەی ئەو شێوازێکی تری هەیە و من شێوازێکی تر بەڵام من لە یارییەکی لاوانە بینیومە زۆر حەزم پێیەتی بێتە بەرشلۆنە یەکسەر مان سیتی هێنا سەریان خست بۆ پلەیەکەکە و گواردیۆلا یەکسەر یاریشی پێکرد بەڵام دواجار فۆدین باشترین ئاست پێشکەشەکە یعنی ماونتیش بە وێنەی ئەو. لە چێڵسی یانی بیرمان نەچێ ماونتیش بە وێنەی ئەو ئەم دوو یاریزانە من پێم وایە بوونەتە خێر بۆ هەڵبژاردەی ئینگلتەرا بەڵام ئەگەر ساوسگێت بتوانێت سوودیان لێ وەربگرێت. زۆر باش دەست خۆش کاک بڕیار بێمە سەر چێڵسی ئەو کاتەی ماومانە ئەمساڵ لە ژێر سەرپەرشتی یانی سەی ئەو تیپە ئەو تیپە خراپە کە لەسەر ئەو هەموو یاریزانە ئێمە هەر لە سەرەتاوە بەرنامەیەکمان کرد لە سەرەتای پریمەرلیگەوە پێمان وابوو چێڵسی بژاردی یەکەم بۆ بردنەوەی نازناوەکە بەو هەموو گرێبەستەی ئەنجامی دا کە هەشت یاری زۆر باش بوو لامپارد. لامپارد بە تایبەتی وەرزی یەکەم باش وەرزی دووەم ئاماژەشمان بۆ کرد کە زۆر کات ڕاهێنەرێک کە پارێکی زۆری بۆ خرج ئەکرێت لەژێر کاریگەری ئەم پارەیە تووشی سەرلێشێواوی ئەبێت. زۆر باشە بەڵام ئەمە کەم ئەزموونی لامپارد بوو تەبعەن ئەوە تۆخێل هات سەی ئەو تیپەی چۆن ڕێکخستەوە یعنی پێت وانییە هەر بۆ نمونە گەر بە کورتی ئەوەم پێ بڵێی ئەزموونی لامپارد بۆ ئێستای چێڵسی بۆ نمونە بۆ یانەیەکی وەکو گەورە ئەزموونێکی خراپ بوو نەبوو بۆ نمونە لە یانەیەکی ئاوا گەورەوە دەست پێ بکا؟ من وەرزی یەکەم بە وەرزێکی سەرکەوتوو زانم بۆ فرانک لامپارد بەڵام وەرزی دووەم کە نەیتوانی مامەڵێکی باش لەگەڵ یاریزانەکان بکات ئەو بەدڵنیای تووشی سەرلێشێوان بوو لەگەڵ ئەو کۆمەڵە ئەستێرەی کە هاتبوو نەیتوانی گونجاندنیان لێوان نابکات ئەمە هۆکارەکە بەس ئێمە زیاتر وەک یاری کۆتایی زۆر باشە تۆخێل گەشت وەرزی ڕابردووش گەیتە یاری کۆتایی بەڵام نازناوەکەی لە بەرامبەر فلێکە هانزی فلێک لەدەستدا ئەمساڵ گەشتووتە یاری کۆتایی و بە پێکهاتەیەکی زۆر باشەوە، پێکهاتەی چێڵسی چۆن ئەبینی لە ئێستایا، پێت وایە کەموکوڕی هەیە؟ وەڵا سەرەتاش پێشتر باسێکی ئەومان کرد یانی کۆی پێکهاتەکەی چێڵسی پێکهاتەیەکە کە تۆخێل ڕێکی خستەوە ڕێکی خستەوە یاریزانەکان هەبوون خۆ هیچیان ئەم یاریزانە یاریزانی تازە نین کە بۆ تۆخێل هاتبێتن بەڵکو هاتۆتە سەر پڕۆژەکەی هاوین کە لەگەڵ فرانک لامپارددا دایانناوە ئەوەی کە هاوکاری تۆخێلی کرد زۆر باش ئەو یاریزانە بوو کە لە پاریس سانجێرمان لەگەڵیا بوو کە تیاگۆ سێلڤا بوو. بۆی تیاگۆ سێلڤا توانی هێڵی بەرگریەکەی رێک بخاتەوانێ و ئەم شێوازە بەرگریکردنەش بۆ چێڵسی نامۆ نییە. یانی هەر راهێنەرێکی دیکە بێ بێ لەسەر ئەم شێوازە بەرگریکردنە یاری بکات باشتر ئەکەوێتە سەر رێچکەی بردنەوەکان. ئەوەی کە هەیە من زیاتر سەرنجم لەسەرێتی هێڵی هێرشبردنی یانەکەیە کە زۆرترین هەل کەمترین گۆڵ. بەدڵنیا لە هەر یاریگە ریال مەدرید سەیرکە زۆر زووتریان توانی یاریەکە یەکلایی بکەنەوە بەڵام دەرفەتی ئاسانیان لە دەست دەدات. ئەخر ریالیش کەم نییە بیرتان نەچێت ریال بەو هەموو پێکان و بەو نەهامەتیەوە کە هین بوو توانی بگاتە قۆناغی کاتێک کە ڕووبەڕووی ماونت کە ڕووبەڕووی کۆرتوا بێت یان ئێمە هیچ هینێکی تیا نامێنێ کۆتا لەمسەی خۆیەتی کە ڤێرنەر ڕووبەڕووی کۆرتوا بێتوانێت بۆیە لەم حاڵەتەیە لاوی یاریزانەکان تا ڕادەیەک ئێستاش بەسەر ئەم یاریزانە و کاریگەری هەیە تۆ بەراوردی ئەزمموی لە گەورەکان کە تۆڵی لاو بوون واتا کە کە مەزمونیشن بۆیە ئەوی کە هەبێ لە یانەکەدا تا ڕادەیەک خاڵی لاوازەکە ئەگەر هەش بێت لە هێرشبردنەکەیەتی وەزایدنەوەش کە ئەو یاریزانانەی کە لە چێڵسی گۆڵ تۆمارەکەن کەمن بەڵام لە مانچستەر سیتی زۆربەی زۆر یاریزانەکان لە گۆڵ تۆمارکردندا لێهاتوون. ئەوە ریاز محرێزە، فۆدینە، دیبرۆینە، بێرناردۆ سێلڤایە، گوندۆگان گۆڵ بۆ تۆمارەکەن. کاک یانی لە چێڵسی ئەمە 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 ئەبێت ئەمە خاڵە خراپەکەی مان سیتی بێ ئەمە خاڵە بۆچی کاک خراپەکە بێ لەبەرئەوەی لە مان سیتی هەمووان ئەتوان گۆڵ بکەن ئەوە کاری هەمووان نییە کاری خەڵکانێکە کاری هەمووان ئەمەش نییە ئەبێتە خاڵی بەهێز کاک لە چێڵسی لە چێڵسی ڤێلنەر کاری دوای ئەوە وەڵام بەرەوە نییە لەسەرەوە. سەرەڕم بێ من چەند جارێکیش وتومە و لەو یاریانەی ڕیاڵیشا کە تۆخێل ئەو ئەرکەی پێ سپارد من وتم ئەمە بە جۆرێک بۆ هەڵخەڵەتاندن بەکاری هێنێ ئەم کوڕە بە یاریزانی سەرەڕم نەبوو لە یاری لایە ریال مەدریدا لە یا کای هاڤێرتز سەرەڕم بووە. کای هاڤێرتز لە ئەویش لە لە پشت هینەوە یارییە کرد لە پشت ئەم کوڕەوە پۆرسیجۆ یارییە کرد. ڤێلنەر لە پێشی پێشەوە بۆ؟ لەبەرئەوەی ئەم کوڕەمان بینیوە چ لە لایپزیگ چ لە هەڵبژاردەی ئەڵمانیا لە لاوە ئەڕوا. بەڵام لەو دوو یارییە تۆخێل خستبوویە ناو سنوقەوە، ئەمەش وای کرد کە یاریزانانی ریاڵ نەتوان بە ئیسراحەتی خۆیان بێنە پێشەوە، چونکە هەرچ کاتێ یانیس بێنە پێشەوە ڤێلنەریانە بینی بەلایانا تێپەڕی نەیانەتوانی بیگرن. کاریگەری کای هێڤەرتز لەوەیا بوو کە لە نێوانی هێڵی نێوەند و هێڵی هێرشبردنە وەستا بوو لەبەردەم یاریزانانی ریاڵا، یاریزانێکی گەنج، یاریزانێکی زیرەک، یاریزانێکی خێرا. پۆلیسیچ کە لە پێشەوە بوو یاریزانێک کە هەموومان ئەزانین خۆی کرواتییە، کاتی خۆی یۆرگن کلینزمان کردی بە یاریزانی هەڵبژاردەی ئەمەریکا و ئێستا بۆ ئەمەریکا یارییەکا، یەکێکە لە یاریزانە هەرە زیرەکەکان. بەکارهێنانی ئەم کوڕە بەو شێوازەی کە بینیمان لە یاریەکەی ریال مەدریدا پێمان ئەڵێت کە تۆخێل چەندان ئەگەری یاریکردنی لەبەردەستە دەنا تۆخێل بە گاڵتە حەکیم زەیاشێک دانانیشێنێ لەسەر کورسی یەدەگ کە یەکێکە لە جادوگەرترین و ناوازەترین یاریزانەکانی دونیای تۆپێ ئەگەر ئەگەر لە مەحرز لە ئاستی ڕیاز مەحرزا نەبێ من پێم وا نییە ئاستی لە زۆر باش. مەحرزیش کەمتر بێ بەڵام باش. ئەمە ئەگەرەکانی بەردەمی تۆخێل زیاتر ئەکات بۆیە باسی ئەوەشم کرد یانی کاک بڕیار ئاماژەی بەوەیا کە ژمارەیەکی زۆر لە یاریزانانی مان سیتی. توانای تۆمارکردنی گۆڵیان هەیە. ئەشێت ئەوەی کاک بڕیار تەواوە و هەمووشمان ئەزانین، بەڵام بە ڕوویەکی ترا ئەشێت لە یاری کۆتاییا ئەمە خاڵی زیان بێ بۆ مان ستی، کاتێک کە یاریزانەکان ئەزانن هاوڕێکەیان هەتا خولەکی 93 توانای ئەوەی هەیە گۆڵ تۆمار بکا، بەڵام دواجار ناتوانن گۆڵ تۆمار بۆ؟ لەبەرئەوەی تۆپی پێ لە چوار هێڵ پێکهاتووە، لە چوار هێڵ گۆڵچی کە دوای کیپا ئێستا مێندی باشترین ئاست پێشکەش ئەکات، هێڵێکی بەرگری بەهێز کە رۆدیگێر و ئێستا تیاگۆ سێلڤا، هێڵی نێوەند کە ئیدی لە جۆرجینیۆ دەست پێکات تا کۆگاتە کای هاڤێرتز، هێڵی پێشەوە ئەو یاریزانانەن کە ئەرکیان جێبەجێکردنی من هەمیشە وتومە گۆڵ تۆمارکردن گۆڵ تۆمارکردن ئامانجە بەس ئامانجە بۆ چی؟ بۆ دەرەنجامی کۆمەڵێک تاقیکردنەوە کە ئەکرێت تا ئەگەن بە گۆڵەکە کە تۆپ بیا بە ناو تۆڕی گۆڵ. ئەمە لە چێڵسی هەیە لە مان ستی جیاوازە. ماوەیەکی زۆرە ئەگوێرۆ یاری نەکردووە. ماوەیەکی زۆرە خیسۆس یاری نەکردووە. ماوەیەکی زۆرە خاڵە ڕەحیم یاری نەکردووە. یانی هەموو ئەمانە وا ئەکات کە ئەم یاریزانانە ئەو هینە گەرمی و گوڕی ئەوەیان نەمێنێت کە لە وەرزێکی دوور و درێژا دەست بە خۆش چی بەردەوامی دەرسەکانی یارییەکە. بەسم ئەوە بوو یانی ئەوەی شێوازی کاک دانەر باسی کە ئەمە شێوازی یاریکردنەکەی چێڵسی و ڕۆڵ دابەشکردنەکەیە بەڵێ. بەڵام مەبەستی من لەوە بوو یانی تۆ لە کۆرنەیەکە مانچستەر لەوەیە ئەفزەڵێتیە بەڵام کە کاک بڕیار ستۆنز و ڕۆبن دیازیش گۆڵکارن ئا کە بەڵام لەگەڵ واڵکەر کیا؟ ئەچێتە تیاگۆ پێشەوانێ سێلڤا و ڕۆدریگێش گۆڵکارن. گۆڵکارن لە لەگەڵ کیا لێدانی ئاخر لای لەگەڵ تیاگۆ ڕاستینە. سیلڤا و ڕۆدیگێرا قورسە ئەو شتە. بەڵام ئەم وەرزە یانی ستۆنز ڕێژەی گۆڵی باشی تۆمار کردووە، بێگومان دیاز باش ڕۆبن تۆمار کردووە، دیاز. واڵکەر چ لە تۆتنهام چ لە مانچستەر سیتی لە هێرشەکانە کە دابەزیوە بەڵام کاک گۆڵی بڕیار زیاتری بیرت تۆمار کردووە، نەچێ بەڵام ئەزپیلیکوێتا بەرگریکارێک نییە کە لە هێرشەکانی ئەگەر گواردیۆلا سەرنج بخاتە سەر یاریزانانێک کە گۆڵ تۆمارەکەن لە زۆر چێڵسی لای یانی خۆی لێرە زۆرترە. زیانی زۆرترە. نا لای خۆی یاریزانی ئەوانەی کە گۆڵ بکەن زۆرترە وەک لە ئێ چێڵسی. منیش ئەوە ئەڵێم یانی بۆ بەرگریکارەکان ئەوانەی مانچستەر سیتی لایان ڕوونترە چ یاریزانێک لە چێڵسی هەڵەسێ بە تۆمارکردنی گۆڵ، بەڵام تۆ لە مانچستەر سیتی ئەو یاریزانانەی کە گۆڵ تۆمارەکەن ژمارەیان زیاترە، ریاز محرز کاتێ لە هێرشەکە بەشداریەکات و واڵکەری لەگەڵە بێ ئەگەر هەیە هەردووکیان گۆڵ تۆمار بکەن، یانی هەردووکیان دەرفەتیان، بەڵام ئەزپیلیکوێتا لەم وەرزە چەند جار کە ڕووبەڕووی گۆڵە بێت توانی ئەو ئەزموونەی نییە، یانی ئەو لێهاتوویەی نییە، ئەو قەناسیەی نییە بۆ گۆڵ تۆمارکردن، من لەم خاڵەوە باسم کرد، ئەگینا وەکو ڕۆڵ دابەشکردنەکە بەڵێ لە چێڵسی جۆرێ لە ڕۆڵ دابەشکردنی هەیە کە ئەو یاریزانەی سەرپەرشتی هێرشەکانە کە ئەو یاریزانەی کە گۆڵەکان تۆمارەکە بڵێ لەم ڕۆ ئەو ڕۆڵ دابەشکردنە هەیە. زۆر باشە کاک دانەر پیپ گواردیۆلا لەم یاری کۆتاییە ینی با پێش حەدەس کەوین بە چ شێوازێک یاری بکات تاوەکو ئەوەی کە زەفەر بەو هێڵە بەرگرییە گەورەی چێڵسی بێنێ کە گۆڵکردن لێیان کارێکی زۆر قورسە لە ئێستایا بە تایبەتی لە وەرزی ئەمساڵ و باتی تیاگۆ سێلڤا و ڕۆدریگۆ و یعنی کۆمەڵێک یاریزان و لە هێڵی ناوەندیشا بۆ نمونە هەر یعنی پچڕانی تۆپەکان لەلایەن چێڵسی و لە هێڵی ناوەندا یعنی لە وەرزی ئەمساڵا زۆر بوو بە تایبەتی لەسەر دەستی تۆخێلە پێت وایە ئەبێت چی بکات گواردیۆلا بۆ ئەوەی کە ئەم هێڵە بۆ منە تێپەڕێنێ؟ جارێ شتێکمان بیر نەچێ کاک گۆران، تۆخێل لەم وەرزەیا دوو جار لە گواردیۆلای بردەوە، یاری ڕاستە. یەکەم وتمان فشەیە، یاری دووەم وت گواردیۆلا خۆی وتیتی فشەیە، ئێمە یارییە گەورەکەی لێ بەینەوە، ئێمەش لە یاری یەکەما وتمان فشەیە، بەڵام هەردووکی لێ بردەوە و هەردووکیشی بە پلان لێ بردەوە، چ لە جامیش و چ لە پریمەرلیگیشا. یەک تۆپی برد ڤێرنەر خستیە ناوە بۆ زەیاش کردی بە گۆڵا داوەر وتی ئۆفسایدە دوای چەند خولەکێ هەمان تۆپی بردەوە کردیان بە گۆڵا و ئۆفساید نەبوو مانستی نەیتوانی گۆڵیان لەسەر تۆمار بکاتەوە هەندێ جار هەندێ جار ئەو شێوازی یاریکردنی گواردیۆلا ڕێک بەسەر خۆیان ئەڕوخێتەوە ڕێک بەسەر خۆیا ئەڕوخێتەوە ئیدی ئەو کاتە گواردیۆلا دەستەوەستان ئەبێ سێ ساڵ لەمەو پێش لە یاریی پێش کۆتایی جامی ئینگلتەرایە مانچستەر ستی بەرامبەر یانەی ویگان یاری کرد باشە ویگان ئەتڵەتیک مانستی 87 دقە هێرشی برد ویگان یەک هێرشی برد لە خولەکی 88 کردی بە گۆڵا و مانستی بۆ دەرەوە کەس ناتوانێت بڵێت گواردیۆلا تۆپی پێی ڕانەچڵەکان. من خۆم کاتی خۆشی چەند جار لەسەری نووسیومە. گواردیۆلا دوای کۆمەڵێ ڕاهێنەری گەورە لە چوزانم هێرێراوە کە کاتیناشۆی دایەنا بۆ بۆ سێڤەر برێگەر دواتر بۆ ڕاهێنەرە گەورەکان ساکی مەزن کرۆیف ئەمانە سێر ئەلیکس فێرگسۆن گواردیۆلا هات مێژووی تۆپ پیاوە ڕاتەکەن. شتێکی کرد لە تۆپی پیا کە گۆڕی کە گۆڕانکاری کرد لە تۆپی پیا و وای لە یانەکان و ڕاهێنەرانی تر کرد بە خۆیانە بچنەوە بەڵام ئەم شێوازەی گواردیۆلاش پێویستی بە update ە و. ئەو زیادەڕۆیانەش کە زۆر جار گواردیۆلا ئەیکات باجەکەی ئەیا زۆر باش. و ئێستاش کاتی کاتی ئەوە نییە زیادەڕۆیی بکا ئەمە یاری کۆتاییە بەرامبەر ڕاهێنەرێک یاری کۆتاییەکەی کە لە خولا دوو جار لێی بردوویتەتەوە لە خول و لە جاما لێی بردوویتەتەوە ببورە بەرامبەر ڕاهێنەری ئەزموونی یاریەکەی یاری کۆتایی هەیە. پار وەرز لە یاری کۆتایە و بەڵام چی بکا بەرامبەر کۆمەڵێ شەقاوە فەلاقەچی باش. یاریە کرد و یانەکەی گواردیۆلاش یەکەم جارێتی ئەگاتە یاری کۆتایی چەند خۆشە ها یەکەم جار کە جلی جەژنت بۆ دەست ئەکڕن خۆش. ئەڵێن هەتا بەیانی لەبەری نەکەی یخیتە ژێر سەرتەوە بەیانی ئەڵەسی بەپەلە پانتۆڵەکە ئەکەی بەسەرە و تیشێرتە ڕێک جەماعەتی مانستی لەوانەیە سبەی شەو ئاوایان زۆر لێ بێ. باشە دەست خۆش کامیان ئامادەترن لە ڕووی ئامادەییەوە بە تایبەتی پێش یاریەکە؟ ڕاستە کاک گۆران یاری کۆتاییەکان ئامادەکردنێکی زۆری هەبێت ڕاستە. هەرچەندە مانچستەر سیتی لە سەرەتای مانگی چوارەوە بە ڕێژەیەکی زۆر پریمەرلیگ یەکلایی کردوانێ و لە یانزەی مانگەشەوە بە تەواتی بە فەڕمی یەکلایی کردبوو بەڵام چێڵسی ئەجەنگا بۆی کە بگاتە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو بۆی پشت بەم یاریە نەبەستێت لە ڕێگەیەوە بگاتە چامپیۆنزلیگی داهاتوو بۆیە گواردێلاش خۆی ئەم یاریە لە کۆنگرە ڕۆژنامەکە باسی وا کە ئەڵێ ئامادەکردنەکان لە یاریزانەکەم بۆ یاریزانێکی دیکە گۆڕە یاریزانێکی لاو هەیە دڵە ڕاوکێی هەیە ئەبێ بە شێوازێکی دیکە تەعامولی لەگەڵا بکەم بۆ یاریزانێکی دیکە فەرقی هەیە بۆ ئامادەکاریەکان بۆ گواردێلا کاتی زیاتری بووە و کاتێک سەیری شێواز یاریکردنی هەردوویانە پێگاتە و هەردوو ڕاهێنەریژەکەی هەرچەندە تۆخێل لە یاری کۆتاییەکانە تا ڕادەیەک لە چەند لە چامپیۆنزلیگ وەرزی ڕابردوو شکستێناوە لە جامی ئینگلتەرا بەرامبەر لیستەر سیتی شکستێنا ئەمانە بەڵام دواجار چێڵسیش ئەزمونێکی باش هەیە لە چامپیۆنزلیگا ئەزانن مامەڵێکی باش بکەن لە یاری کۆتایی چامپیۆنزلیگا و بەدەستیشیان هێناوە بە ڕێژەیەکی زۆر هەردوو یانەکە لە ئاست و لاینی چۆن نزیکن بۆیم پێم قورسە لە نەوە خولەکە ئەنجام یەکلایی بێتەوانێ هەردوو ڕاهێنەرەکەش ئاماژەیان بۆ کردووە کەم تا زۆر کاریان لەسەر لێدانە یەکلاییکەرەوەکان کردووە. زۆر باشە کاک دڵنەر بۆچونی تۆ دەگرم کام تیپ لە ئێستای ئامادەترە بە ڕاهێنەرەکەشیەوە بۆ یاری کۆتایی و بردنەوەی ئەو نازناوە گەورەیە؟ خۆی کێشەکە لێرەیە کاک گۆران تیپەکەی گواردیۆلا ئامادەترە. بۆ؟ لەبەرئەوەی ئامادەترە کێشەکە ئەمەیە تۆپی پێ سحرێکی سەیری تیایە شتی زۆر زۆر بچووک یەکلایەکاتەوە تیپەکەی گواردیۆلا ئامادەترە لەوەی تۆخێڵ هەموومان وا بینیمان وانیە؟ پریمەرلیگی لە کەیەوە یەکلا کردۆتەوە؟ چی کرد بە یانەکانی پریمەرلیگ لەسەر ئاستی ئەوروپا؟ ئەگەر چی من پێم وایە تا گەیشتە یاری کۆتاییش زۆر یاری قورسی نەبینی ئەوەی دۆرتمۆند تۆزێ بۆی ئاستەم بوو بە زیدی دۆرتمۆند چی بکا و ئەوەی پاریسیش بە شێوەیەک لە شێوەکان چانسیش یاوەری بوو چونکە هەر میدیای فەرەنسا دوای یارەکەی یەکەم وتیان ئێمە شانازی بە تیپەکەمانەوە ئەکەین چونکە مانستی گێمی یەکەم حاڵی حەلەولای بوو بە دەستمانەوە گێمی دووەم بە دووەڵە گۆڵیان تۆمار کرد هیچ شتێکی ئەو توی تیا نەبوو مانستی لێمەی بردەوە بەڵام یاری دووەم بینیمان کە دۆخەکە چی لێهات لەبەرەوەی ئەمەش پێمانەڵێ کە یاریزانەکانی پاریس کەم ئەزموون بوون بەڵام بەڵام چێڵسی تۆکمەترە مانستی ئامادەترە زۆر باشە ڕای خۆتانە پێڵن لەسەر یاریەکە کۆتا قسە یەکێکیان ئەیبەنەوە. هەر ئەوەنە؟ ئەی چی؟ ئەستەمە لە نەوە خولەکە یەکلایی بێتەوە. زۆر باشە سپاس بۆ بڕیار تا بۆ دانە ڕەسان چێژتان بە بەخشی بە من و هیوادارم سپاس دەکەم وەی کاک بڕیارە سپاس بۆ ئێوە هەمیشە چێژم پێ بەخشن سپاستان دەکەم سپاس بۆ هاوکارانی زێدە ئازیزم لە بەشی کۆنترۆڵ کامێرا ماندوو بوون لەگەڵمان ئینشەڵا سبەی شەو یاریی زۆر خۆش و بە چێژە بینین هیوادارم کە من حەزەکەم نایشارم نەیبەنەوە؟ حەزەکەم ئەرسیناڵ حەزەکەم بیباتەوە. نازناوەکە بۆ ڕاهێنەرە ئەڵمانیەکە بێت آه، سپاس زای بۆ حەزەکەی ئەرسیناڵ سپاستان لەگەڵ بیباتەوە. دەستان خۆش ئارسناڵ لە بەمە چووە دەرەوە.